وای خوایە هاوار بە حاڵم چەند غەریب و بێنازم بە زۆرێ خۆم دەبینم کە ڕەنگ زەرد و لاوازم بێومێنم لەو ژینەی حاصڵ نابێ مرازم حەز دەکەم لەو دنیای نایگەمە ڕاز و نیازم ڕوو دەکەمە گۆڕستان کاتێ پەست و ناسازم بۆ لای هەر گۆڕێ دەسم ئاواتی پێ دەخوازم بەدڵ و گیان تەمە نامە بمرم ببێن دەربازم یاخی من ئەو ژیانەی لەگەشت خەڵکی جیاوازم هەتا ئەو ڕۆژەی دەمرم یاخی بوونە ڕێبازم بۆ هەنگاو کۆیە جێب لە شعر و ئاوازم لەو زیندانەی ئازاد بووی دڵخۆش و کەیف سازم ئەو هەنگاوم خۆش دەوێ لا نادەم لە ڕێبازم بۆ کار و زەحمەتیە تا دەمرم پێی دەنازم هاوکاری حەمید هەباڵ تا مردنێ پێی دەنازم سەرڕەشای قەدەری من خوایەکەی دەبڕێتەوە حەسرەت و کەسەری من چاوەڕێ بووم مەرنات ڕۆژی بەختەوەری من دەڕۆم و زێتان دێڵم نێزی کە سەفەری من دەمرم و خامی سپی دەکرێتن بەبەری من بۆ ئەلم بوون باگر هەموو دەوروبەری من دۆستەکانم وەستاون بەرامبەر سەنگەری من تۆ بڵێی لە سەراوان چی بێتن خەتەری من ئەوەی زاران دۆستم بوو ببوو بە سێبەری من ئێستا دووری لێگرتوم ناپرسێ خەبەری من دۆستەکانم حەز دەکەن ببینن زەرەری من خودای گەورە و میهرەبان چیە چارە سەری من بۆ هەنگاو کۆیە دۆست و برادەری من هەتاک و خاچی نەمسای ڕێزت لەسەر سەری من کاکارۆس جێبگرە لە شعری دەفتەری من ئاگای لە هەڵگوردیمی خودا و پێغەمبەری من بۆ واربانی مام عەلی دانیش بەرامبەری من واربانم خۆش دەوێ و ڕێزی لەسەر سەری من ئاسمان و لە عەرەدی خاک بەسەر ئامادەخی کەس تێناگا لە دەرەدی کەسای تۆ برادەر زۆرم خەم و کەسەردی سیم پێکرا بۆم کردی چەندم ڕۆژی خەتەردی برادەر واز نەکەی کەسە شۆڕ و نامەردی تازە دۆستاتیت ناکەم سەردەی لە دار و بەردی حەز ناکەی بەرامبەرم شەرمەزار و ڕووزەردی ئیسیان وەکو تۆ نەبوون هەرچەندێکم بەشەردی پێم ناڵێ بۆچی گۆڕای دل لەمنی بێ خەبەردی بۆ هەنگاو کۆیە هیوای میلەتی کوردی سڵاو لەو قاچاقچیەی ئەشهەدو بیللا مەردی پایدار بێ مام عەلی دەیڵێم بەدەست و بردی واربان کوڕی تۆیە هەر وەکو بابد مەردی ئەو چاوانەی ماز دەکەم بە شادی کاکاڵ گوردی دەڵێ بلورە دەوای نردم سنوورە لێ جوانە و بەرمورە هەمووی لە تەم وەکچەیە دڵ دەست و تێوە کوورە بۆنی هەناسەی خۆشە دەڵێ عەتری بخورە دەڵێ مەیاعری چاوەز لە تۆ جوانە تەنورە هێندە بە ناز و مەکر بەلامدا ڕامەبورە چاوپڕلەک لە خوێن شیرن ڕوخساری دەڵێ نورە خۆشی شادی ئەم ژینەی تەنیا لە من و تۆ دوورە کەس ناڵێ بۆ بێمرادن ئەکسە خاڵە پڕەپورە بۆ هەنگاو کۆیە مەرداتی بێ قسوورە ئەو چاوانەی ماز دەکەم قاچاقچیەم مەشهورە ئەو لە وڵاتی نەمسایە یاخۆ شوێر بم لێم دوورە بۆ کار و زەحمەتی هیدی کارم زەرورە
هاوکار عەمیت هەباڵ لێم هەڵەبوو بمبورە مادەم هەڵگوت لێرەیە بۆی دەڵێم لەو ژوورە بە شاری ماما عەلی مارداتی بێت سوورە واربان کوڕی تۆیە و دانیشتە و لە عزوورە بۆ ئاغای گردی شیش هەر دەڵێ ڕایم پورە لەبەر ڕێکان گردی شیش دەلێ لە بەو سەمتورە تدي من جوا خاك بسران سرم هل دقرن درون برو هندران شاري او لرزدلم لداخ بعزك بادران لداخي خلشي عصود لداخي بختان كران بعزك برادرانا لبياوي درد وبران شو روش بكارن هر ندوى الشر وهران فايدرو بدل استا امو خلشان لك تران خدا بختي ندعمي بشي بوك بختا وران بيربون بشتم سماوا لنا وغمو كسران بۆ هەنگاو کۆیە خۆشاد بن برادەران هاچاقچیە مەشهورە ڕێزی ویم لە سەرسەران ئاگای لە هەنگاوی بێ حەزرەتی پێغەمبەران شادی کاک هاوکاری لە ڕیزی کۆڵ نایدەران ئەو کارۆزەم خۆش دەوێ ڕێزی ویم لە سەرسەران شادی کاک هەڵگوردی خۆشاد بن برادەران ئاگای لە واربانی بێ حەزرەتی پێغەمبەران خوایە خاڵە عەلی بە دووربی لە کەسەران بە دووربی لە کەسەران